ئەم کاتەتان باش. تاوانی فێڵکردن لە جیهاندا زۆرە، هەروەها شێواز و جۆرەکانی ئەنجامدانی تاوانەکەش زۆرە، یەکێکە لەو تاوانانەی کە زۆرترین شێوازی ئەنجامدانی هەیە، هەروەها زۆرترین مادەش لە یاسادا بۆ ئەم بابەتە تەرخان کراوە. ئێمە باسی جۆرێک لەو جۆرانەی فێڵکردن ئەکەین کە لە نێو گەنجاندا زۆرتر بەربڵاوە، بەتایبەت ئەم تاوانە کوڕان بە شێوەیەکی زۆرتر بەرامبەر بە کچان ئەنجامی ئەدەن، ئەویش تاوانی فێڵکردنە لە ڕێگەی بەڵێندان بە هاوسەرگیری و فریودانی یەکتر. ئەم تاوانە بێگومان لەگەڵ بەرفراوانبوونی تۆڕە کۆمەڵایەتیەکانا تاوانەکەش زیاتر بووە و گەشەی سەندووە. ئینجا ئێمەش چیرۆکی ڕووداوێکی ڕاستەقینەی کچێک ئەگێڕینەوە کە لە ڕێگەی کوڕێکەوە فێڵی لێکرا و پێی وتووە مارەت ئەکەم بە شێوازێکی جیاواز بڕێک باش پارەی لێوەرگرتووە. با بزانین شێوازی ئەنجامدانی ئەم تاوانە چۆن بووە و ئەنجامی تاوانەکە چۆن بووە، ئەو کوڕەی کە تاوانەکەی ئەنجام داوە لە ڕووی یاساییەوە چۆن سزا دراوە و بۆچی لە ئێستادا تاوانی فێڵکردن بە تایبەت لە نێو خودی گەنجان و لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکان و بەکارهێنان و فریودانی یەکتر ئاوا بەم شێوەیە تەشەنەی سەندووە. گفتوگۆی ئەم بابەتە لەگەڵ میوانەکان مەکەم، بێگومان ئێمە وتەی ئەو کچەی کە فێڵەکەی لێکراوە هاوکات ئەو کوڕەشی کە تاوانەکەی ئەنجامداوە وتەی هەردووکیان هەیە، دواتر گوێ لە وتەکانی ئەوانەش شێگرین، بەڵام سەرەتا چینە لای هەریەکە لە میوانەکانم بەڕێزان دکتۆر کەریم شەریف قەرەچەتانی کە پسپۆڕیان بەڕێزیان پسپۆڕی دەروونین، بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لە لام میوانە، هاوکات کاک ئالان ژاژڵەی پارێزەری ڕاوێژکار. سوپاس بۆ هەردووکتان، سوپاس بۆ ئامادەبوونی جەنابتان. دکتۆر سەرەتا ئێمە لای جەنابتان بە شێوەیەکی گشتی ئەنجامدانی تاوان لە ئێستادا لە نێو کۆمەڵگەیا زۆر زۆر بووە، بە تایبەت لە نێو خودی گەنجانە، هۆکاری چییە؟ خۆی تاوان هەر لەوەتی مرۆڤ دروست بە تاوان هەیە لە هابیل و قابیلەوە بیگرە وەرە خوارەوانێ بە درێژای مێژوو هەبووە لەبەرەوەی تۆوی شەڕ و خێر لە ناخ ئینسانە هەیە ئەم بابەتانە کۆمەڵی ڕەهەندی هەیە جارێ لە کۆمەڵگای ئێمە بەداخەوە ئەوەندەی ئەم بابەتانی لە سلێمان هەڵشۆیەوە بیگرە و لە بازاڕی دۆلارەکەەوە بیگرە و ڕۆژانە لە فلان کۆمپانیا و فلان عقارات و فلان شوقا ڕۆژ نییە چیرۆکێکی دڵتەزێن نەبێ کە فێڵ لە خەڵک ئەکرێت. ئەمە بۆ چی ئەگەڕێتەوە؟ بە بڕوای من بۆ کەمی وشیاری تاکەکانی کۆمەڵ ئەگەڕێتەوە. ئەمە پێمان ئەڵێ ئێمە لە کۆمەڵگای کوردی بەداخەوە ئەوەندەی خەریکی بەخێوکردنی مناڵەکانمانین پەروەردەیان ناکەین. چونکە پەروەردە یانی چی؟ یانی تۆ لە ناخی ئەم کەسە کۆمەڵێ قیەمی جوان زەراکەی. مەسەلەن دڵسۆزییە، بەوەفاییە، لێبوردەییە، با بڵێین ڕێزگرتنی مافی خەڵک، ئەی بۆ ئەم هەمووی شەیتانە پەیا بووە؟ مانای وایە ئەم خێزانە نەیانتوانیوە ئەم کوڕەیان بە شێوەیەکی دروست پەروەردە بکەن تاوەکو وەکو مرۆڤ بژی، تاوەکو لە ڕێگەی ئەو یاسا و ڕێسا و ئەمەی کە دانراوە بە شێوەیەکی شەرعی شەریفانە خۆی بژیێنێ و پەروەردە بکە. ئەمە لەم لایەوە. لە بەرامبەریش ئێمە کۆمەڵێک قوربانیمان هەیە. بەداخەوە یانی خوێندکارێکی زانکۆ بگرە بڕوای بە سەحر و بروای بە جادوو هەبێ کامەی ئاسی ڕۆشنبیریەکەی بەس پێم بڵێ مانای وایە ئێمە لە زانکۆکانمان لە پەیمانگاکانمان لە قوتابخانە خوێندنگاکانمان ساڵانە هەزارەها فێربوو لە بوارێکا پەروەردە ئەکەین ڕۆشنبیر نین چونکە هەیە ماستێری هەیە دکتۆرای هەیە لە بوارێکی دیاریکراوە کەواتە متعلمە لەو بوارەیە فێر بووە بەڵام ڕۆشنبیر نییە هەشتا سەرەتایی تەواو نەکردووە کەسێکی ڕۆشنبیرە ینی سادەترین پێناسەی ڕۆشنبیر چییە ئەڵێ هەر کەسێک لە ژیانە حاڵەتێکی نەرێنی سلبی بک بە حاڵەتێکی ئیجابی ئیتر لە هەر بوارێکا بێ لە بواری کشتتوکاڵا بێ لە بواری ڕۆشنبیریا بێ لە بواری تەندروستیا بێ لە بواری خوێندنا بێ سیاسەتا بێ ئەمە کەسێکی ڕۆشنبیرە ئێمە ئەومان نییە یەکێک تر لە ڕەهەندەکان ئەمە بۆمان دەرەخات کە خەڵکی ئێمە ئەوەندە ساویلکەیە وەزانێ هاوسەرگیری لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانە بۆ ئاسانیە ئەبێت. باشە تۆ کوڕێت تەلەفونێکی بۆکە یە فەیسبووکەی ناسی بە چ حەقێ ئەوەی کە جەنابت بۆ ئێمەت ناردووە ئەڵێی ناوەرۆکەکەی باسی ئەوەی تیایە کە ڕەسم و ڤیدیۆی لەگەڵا گۆڕیوەتەوانێ خاتوو نەزانی ڕۆژانە سەدان کچی خوار 18 ساڵ هەڵەخەڵەتێنرێ بە ناوی زەواجەوانێ کەواتە ئێمە پەروەردەیەکی دروستی مناڵەمان نەکردووە زەواج و هاوسەرگیری لە ڕێگەی فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتەکان دەکرێ هەنگاوی یەکەم بێ بۆ خۆناسین بۆ یەکتر ناسین. باشە دکتۆر تۆ هەمیشە لە وتارەکانە لە قسەکانتا باسی پەیوەندی باش یان خراپ لە نێوان کوڕان و کچانە ئەکەی ئەتوانین بڵێین لە ئێستایا پەیوەندی نێوان کچان و کوڕان پەیوەندیەکی خراپە؟ بێگومان لەبەرئەوەی ئەزانی چۆنە من خۆم شەخسیەن قەناعەتم بە پەیوەندی خۆشەویستی نێوان کوڕ و کچ لە تۆڕە کۆمەڵایەتیەکانا نییە بەس بۆ هەنگاوی یەکەم بۆ ناساندن. خاتون گیان ئەم برادەرە ئەم کچە هەڵخەڵەتاوە کابرایەکی بردووەتە ماڵەوە ماڵەوەشی بۆ چۆڵ کردووە دایکی چۆ بۆ عیادە و نازان باوکی و خودیا باشە چۆن ئەبێ کچی ئەگەر پەروەردەیەکی دروست کرابێ کەسێتێکی هەبێ دەروون دروست بێ ڕێ بە کوڕێکی یعنی نامەحرەم ئەیا بچێتە ماڵەکەی و ماڵەکەی بۆ چۆڵکە ئێمە بەشکم مەسەلەن ئەنواع شت هەیە سار پەڕۆیەکە تۆزێ بۆنێکی لێی تو ئەیبورێنێتەوە ماڵەکە بە چ حەقێک تۆ ماڵ چۆڵەکەیت و زەلامی ئەهێنیتە ماڵتەوە بە چ حەقێک پارەی بوێنی خیتە بەردەستی لە دوورەوانە هەڵە خەڵەتێنێ بڵێ سیر مەکەوە گەر پارەکە نەما یعنی مانای وایە تۆ سحرێ لێکراوە سحر ئایا بەو شێوەیە بەو سادەیە دواتر ئەچینە سەر بابەتی سحر و ئەو شێوازی فێڵەی کە کوڕەکەش بەکاری هێناوە کاک ئالان سڵاو لە جەنابیشتان بەخێر بێن بە شێوەیەکی گشتی ئەم جۆرە تاوانەی کە لە پێشەکیەکەی ئاماژەم پێکرد هەڵخەڵەتاندنی گەنجان لە نێو خودی خۆیانە بە تایبەت ئەمە زۆرتر لە نێو کچانیشا هەیە بێگومان کە کچانیش کوڕان بەکارێنن بەڵام بابەتەکە زۆرتر تاوانەکە لەلایەن کوڕانەوە ئەنجامەدرێت لە دادگاکانە ئەم کەیسانە لە چی ئاستێکان؟ بڵێ حتمما وەکو کاک دکتۆری بەڕێز باسی کرد تاوان لە هەموو کۆمەڵگایەکا هەیە، بەڵام کاری یاسا و کاری هەموو لایەک ئەوەیە بیگەیەننە ڕێژەیەک کە بەڕاستی ڕێژەیەکی مەعقول بێ و ڕێژەیەک بێ کە مەترسیدار نەبێ بۆ کۆمەڵگاکە. ئێمە ئەمەوێ باسی ئەوە بکەم ئەم حاڵەتانە و بەم شێوازە و بە چەندان شێوازی تر کە مادەکە هێناوێتی بە شێوازێکی گشتی ئەڵێ هەڵخەڵەتاندن بە شێوەیەکی گشتی بە هەر ڕێگەیەک بێت و هەڵی بخەڵەتێنی ئەمە یەکێکە لە ڕێگە باوەکان کە لە کەیسەکەمانە هەیە. تەنانەت ئیعاز درا بە مەحکەمەکان کە دەست لەسەر ئەم کەیسانە قورس بکەن، بەڕاستی لەبەر ئەوەی ئەوەندە بەربڵاو بوو لە کۆمەڵگای ئێمە پێش چەند ساڵێک و ئەوە کرا کە دەستیشان لەسەر قورس کرد، بەڵام بەداخەوە لایەزالیش ئەو کەیسانە لە کۆمەڵگا لە کۆمەڵگاکەمانە زۆرن و و ڕۆژانە بەرچاومان ئەکەوێ بەرگوێمان ئەکەوێ. تەبعەن سەبەبەکەشی بۆ چی ئەگەڕێتەوانێ یەکەم وەکو کاکتۆر باسی کرد ئاسی ڕۆشنبیری تاکەکان ئەو تاکە چەندێک معڕەزە بۆ هەڵخەڵەتانن یعنی چێن ئەوانەی کە هەڵە خەڵەتێنرێن ئەوانە بەڕاستی ڕێژەیان کەم نییە کە هەڵ ئەخەڵەتێنرێن بە بۆنەی با بڵین تەک پێشکەوتنی تەکنەلۆژیا و چوزانم ڕێگاکانی هەڵخەڵەتانیش گۆڕاوە کەسەکان چەندێک موعەڕەزن لە کۆمەڵگەی ئێمە ئەو کەسانە زۆرن کە موعەڕەزن بەڕاستی بۆ هەڵخەڵەتانن. کەواتە لە دادگاکانیش ئەم کەیسانە زۆرن؟ بەڵێ بە تەئکید و یاساکەش بەڕاستی ئێستا ئێمە مادەی 456 لە یاسایە ئەڵێ بە گرتن سزا ئەدرێ هەچ کەسێک لە ڕێی فێڵ و هەڵخەڵەتاندنەوە لە ڕێی درۆوە لە ڕێی ئیستعمالی ناوێکی درۆیینەوە لە هەر ڕێگایەکی ترەوە هەڵی بخەڵەتێنێ پێنج ساڵ سزای هەیە. زۆر باشە دواتر پێنج چی ساڵەکە لەسەر؟ کەم نییە بەڵام ئەگەر وەکو خۆی جێبەجێ بکرێ و تاوانباران ببنە دەرس بۆ باقی کەسەکانی تر و قانونیش کاتێک قیمەت و قورسایی ئەبێ لە ناو کۆمەڵگایە کاتێک تاکەکان لە تاوان ئەگەڕێنێتەوە کە سزای هەبێ بەڕاستی کە ڕەتعی بۆ کۆمەڵگا هەبێ و ئەتوانم بڵێم یاساکەش بەو شێوایە وا و شتێکی تر کە زۆر گرنگە لەمانەیە زۆر جار کەیسەکان بەڕاستی بە ئیتیجاهی سوڵح و تەنازول و ڕێکەوتن ئەڕوات، ئەمەش دادگا بەڕاستی وەکو ئەڵێ جۆرە لە جۆرەکان ناچار ئەبێ کە هاوکاری متهەمەکە بکا لە کاتێکا کە کەسەکە خۆی خاوەنی کەیسەکەیە لە حەقی خۆی خۆش بووە. زۆر باشە دواتر ئەچینە سەر جۆرەکانی ئەو سزایانەی کە ئەم کەسانە ئەیانگرێتەوە، بەڵام ئێمە هەروەکو لە پێشەکیەکەیا باسم کرد هەم کچەکە قسەی بۆ ئێمە کردووە هەم ئەو کوڕەشی کە تاوانەکەی ئەنجام داوە، سەرەتا با پێکەوە گوێبیستی وتەی ئەو کچە ببین کە فریو دراوە و تاوانەکەی بەرامبەر ئەنجام دراوە. وای لێهات هەموو ڕۆژە نامەی بۆ ناردم خۆم بە نامە گرتنە یانی نامە ناردنەکەیەوە گرتبوو ئیتر وای لێهات ئەگەر ڕۆژە نامەی نەناردایە من خۆم بۆ مەنارد ئیتر وای لێهات هاوڕاتیمان دروست بوو ماوەیەک ئیتر وای لێهات باسی ژیانی خۆمان بۆ یەکتری ئەکرد وردەکاریەکانی ژیانمان ڕۆژانەمان ڕسمم بۆ نار ڕسمی بۆ ئەناردم دوای فترەیەک داوای زەواجی لێکردم وتی من ئەمێ بێمە پێشەوە وایە تەمەنمان فەرقی هەیە بەڵام زۆر حەز دەکەم زەواجە لەگەڵا بکەم چونکە زۆر کەسێکی تێگەیشت و دیاریت ئیتر وتم باشە بیری لێ یەکەمەوە دوای فترەیەکی کەم دەرچوونە دەرەوە ئەو شتانەتان نەبوو لەو ماوەیە بەس قسەتانە کرد قسەکردنمان قسەی چۆن چۆنی هەر وەکو زۆر زۆر ئاسایی بۆ قسەکانمان ڕۆ باسی ڕۆژانەمانە کرد باسی چیمان کردو چی باشە تۆ لەگەڵ لەگەڵ کەسی ترا عیلاقە و کۆنتاکت و شتت نەبوو مەبەستم ڕەگەزی بەرامبەرە؟ بەڵێ لەگەڵ پورزایەکی خۆمە ماوەیەک عیلاقەم هەبوو بەڵام دوای جیا بووینەوە. لەم کاتەیا لەگەڵ کەسا قسەت ناکرد؟ نا جگە لەو؟ نا هەر پێش ئەویش پێش ئەوی ئەو ئادەکەش بنێرم من ئەو شتانەم یانی لای خۆمەوە کۆتایی پێ هێنابوو لەگەڵ کەسا قسەم ناکرد. ئیتر. ئەوە بوو کات من ڕازی بووم بە زەواجەکەی وتی بەس من ئەمە یەک شتە پێ بڵێم لەبەرەوەی لە دواییە نەبێ بە شۆکێک بۆت وتی من لە هندستان خوێندوومە لەسەر سەحر بەتاڵکردنەوە ئەم شتانە و شەهادەم هەیە کەسێک کە سەحری لە کرابێ من سەحرەکەی بۆ بەتاڵەکەمەوە وەکو لای مەلای خۆمان وایە بەڵام من بە شێوەی زانستی خوێندوومە ئەم شتە ئیتر وتم نا من کێشەم نییە مادام تۆ سەحری خراپ نەکەیت و بەس بەتاڵکردنەوە من کێشەم لەسەر ئەو شتە نییە وتی نا من شتێک خراپ ناکەم بەس ئەوەی بەتاڵ یەکەمەوە کە کەسێ سەحری لێ کرابێت. ئیتر ئەوە بوو قەرارمان یەکتری ببینین لە دەرەوە وتم باشە کە بینین داوای ئەوەی لێکردم کە بمبینێ ڕووبەڕوو وتم باشە کێشەم نییە بە شوێنێک دانێ کە بینین وتی نا من حەز ناکەم لە دەرەوە ببینم چونکە خەڵکی زۆر لێوە من خەڵکەم ناسێت و بەهۆی ئەوەی کە هەمەسن چون بۆ ماڵ و ئەم شتانە حەز دەکەم بێم بۆ ماڵەوە هەر کاتێک کە ماڵەوە تا لە ماڵەوە نەبوون تەلەفۆنم بۆ بکە یەم بۆ ماڵە وتم باشە ئیتر ڕۆژێکیان دایکم ڕۆژ بۆ عیادە باوکم براکەشم لە ئیش بوو من ڕێک تەلەفۆنم بۆ ئەو کرد وتم وەرە کە ماڵەوە کەسی لێ نییە و جارە ناژیەنەوە با یەکتری ببینین ترەوە بۆ هات بۆ ماڵمان نەمبردە ژوورە بەس لە حەوشەکەیا دانیشتین تۆزە سەیری کردم و ئەمانە یەکەم جار بوو بیبینی بەڵێ هەمان بینی هەمان ئەو کەسە بوو کە وێنەکانی بۆ نارد ڕسمی پرۆفایلەکەی ڕسمێکی تر بوو بەڵام دوایی کە ڕسمەکەی نارد زانیم ئەمە پرۆفایلەکە خۆی نییە بەڵام ئەو کەسەی کە هات هەر ئەو کەسە بوو کە ڕسمەکانی بۆ ناردبووم تۆزە سەیری کردم وتی من هەستەکەم تۆ سەحرە لێکراوە من چەند ساڵە خوێندوومە ئەم شتانە من دڵنیام کە تۆ سەحرە لێکراوە دەم و چاو و چاو ئەم شتانە و بە ئاشکرا پێوەی دیارە کە تۆ سەحرە لێکراوە ڕاستی من قەت قەت نیشانی سەحر و ئەم شتانم نەبووە تۆزە یعنی هەوتم نازانم قەت شتی وام لێ بەسەر نەهاتوە نازانم نیشانی سەحر و ئەم شتانە چۆنە وتی با من خۆم شارەزام بڕۆ هەر پارەیەکە هەیە من نەوعێک ئەزانم هەر پارەیەکە هەیە بۆم بێنە پارەکەدا ئەنین هەنە شتە خوێنم بەسەریە ئەگەر پارەکە نەما ئەوە سەحرە لەکراوە ئەگەر ماش ئەوە سەحرە لە نەکراوە کاتە دڵنیابینەوە ئەگەر سەحرە لەکرا من خۆم شتە بۆ بۆ چارەسەرەکەم و شتە ئێمە ئیتر وتی بڕۆ پارەکە بێنە ڕۆشتم پارەکەم هێن جانتاکەم هێنە جانتاکەم 300 دلار و 500 هزاری تیا بوو دام نابووی وتی بەس نابێت تۆ نزیکی من بی چونکە خۆت بۆ پارەیە بەڵێ هی خۆم بوو وتی نابێت نزیکی من بی چونکە تۆ مەحرەمی من نیت نامەحرەمی ئەبێ لێم دوورکەویتەوە لە بەرەوە من ئەو شتانەی کە خوێنم نابێت کەسی نامەحرەم بێ لەوە نزیک بێ ترۆشمە لای نزیکی درگای حەوشەکە کە چوومە ئەوێش وتی نابێت سەیرم کە چونکە من تەرکیزم ئەچێتە سەر دەم و چاوێ هەر ئەبێتە هی نامەحرەمی ئەبێ ڕوو بکەی بەو دیوە ڕۆژ ڕووم کرد بەو دیوە ئیتر وتیم هەنە ناوم پێ بڵێ کە تۆ شکێ لێی هەیە کە هەستەکەی ها سەحری لێکرا من قەت قەت ئەو شتانە بە مێشکمان نەهاتووە کە سەحرم لێ بکا بەس کە ئەو قسەی کرد مێشکم چوو بۆ لای هەنێ کەس یەکێ لەو کەسانە ڕەفیقم بوو کە ماوەیەک بوو ئەها قسەمان نەمابوو بەیەکەوە ئەوەی تریشیان پورزاکەم بوو ئەوەی کە ئیلاقەم هەبوو پێشووتر لەگەڵیا و بینم نەما وتم لەوانەیە شتێکی کردبێت تر ئەوە بوو ناوەکانم پێ وت وتی کە ناوەکانم پێ وتم تا پێنج دەقە نابێ هیچ قسەیە بکەیت و نابێت سەریشم بکەیت وتم باشە ناوەکانم پێ وت دوای پێنج دەقە بانی کردم وتی وەرە بە سەری جانتاکە بکەین بزانم پارەکەی تیا ماوە یان نا سەرمان کرد پارەکەی تیا نەماوە وتی ئەها من پێم وتی کە سەحرە لێکراوە بەڵام گوێ مێرە من خۆم خەبیری ئەو شتانم شارەزای ئەو شتانم دوو سێ شتی نووسی لەسەر وەرەقەیەک یایمە وتی بیخەرە ناو پەرداخێک ئاوەوە بیخۆرەوە و ئیتر دوای فترەیەک پرسیارە لێکەوە بزانم باش بوو یان نا تر ئەوەی کە یایمە کردم باشە بە هەموو قەناعەتێکتەوە تۆ وەزام خوێنکاری ئاخر ساڵی خوێنکاری زانکۆی وایە قەناعەتت بەو شتە کرد کە ئەمە بە فعلی سەحرت لێکرابێت و ئەسڵەن سەحریشت لێکرابێ بەم شێوازە تۆ پارەکەی بیتەوە بەسەر پارەیە بێت و ئەم شتانە بڕوات پێ هەبوو من چونکە پێشتر سەحرم لێ نەکرابوو یعنی قەتیشکم لەوە لەوە ناکرێت ڕۆژە سەحرم لێ بکرێ یان شتێک بەڵام ئیتر کە ئەو قسەی کرد وتی من زۆر زۆر شارەزام چونکە کاتێک کە قسەمان نەکرد زۆر زۆر ئەو شەهادەی خۆی مهم کردبوو ئێوە من لە هندستان خوێندومە لە وڵاتە خوێندومە و شەهادەی ئەمەم هەیە و سەحر جۆری زۆر ئەمانی خۆمان هەر بە یەک نەوە سەحر بەتاڵەکەنەوە ئەمەی من فەرقی هەیە لەگەڵ ئەوانە ئیتر بۆیە بڕوام پێکراین زۆر زۆر شتەکەی مهم کرد لای من ئیتر دوای فترەیەک هەر قسەتان نەکرد بە یەکەوە قسەمان نەکرد هەستمە کرد سارد بۆتەوە وتم باشە تۆ بە منە وتووە یەمە داوات بۆچی هەر نەهاتوویت وتی وەڵایی نازانم هەر کاتێ ئەمێ بێمە داوای شتێک یەتە بەردەمم ئێستا حالێن هەستەکەم دڵم سارد بۆتەوە بەرامبەر بە تۆ هەستەکەم هەر سەحرەکەیە لەسەرە ماوەتەوە ئەگەر ئەڵێ دیسانەوە شتێکی ترە بۆ کەمەوە بەشکم ئێ لە دوای ئەمەوە ئەم سەحرە بەتاڵ بێتەوە منیش بتوانم بێمە داوەت و ئەم ڕێگریانە لاچە لە بەردەمانە وتم ئەخە وەڵای من پارەم نییە ئەگە لەسەر پارە بیکەیت وەمانە وتی کێشە نییە هەر هیچ گومانت نەبوو کە ئەو پارەیە خۆی بردبێتی یەکەم جار؟ هیچ هیچ گومانم لێ نەکرد نازانم زۆر سەیر بوو هیچ گومانێکم لەسەر ئەو شتە نەبوو ئەوەنە بە نەوعێ قسەی ئەکرد. خۆشتەویست هەر بەڕاستی؟ هۆگری بووم زۆر زۆر هۆگری بووم حەزمە کرد کە زەواجی لەگەڵا بکەم. ئیتر وتی کێشە نییە هەر پارە بدە شتێکی گرانبەها بێ ها قیمەتی هەبێت ئاڵتونە شتێکی ها قیمەتی هەبێ. ئیتر من ڕێک شکم کەوتی ئاڵتۆن ڕێک شکم بۆ بازنی دایکم چوو بازنێکی هەبوو دوو بازنی هەبوو ڕۆشتم لە تاکەکە دەرم کرد وتی کە پیاو کرد تەلەفۆنم بۆ کەەوتم باشە تر کە شکم بۆ بازنەکە چوو بازنەکەم پیا کرد تەلەفۆنم بۆ کردەوە وتی باشە تەکسێک ئەنێرم بیە بە تەکسەکە بابووم بێنن ئیتر تەکسەکە هات و بازنەکەم یایە دوای ئەوە دڵی نەما هەتاکو هەفتەیە هەفتە و نیوە هیچ هیچ نامەشم بۆ نار جوابی نەئەیامەوە ئەمە باشە ئەمە تۆ بڵێ تووشی چی بوو بیانی شکیشم بۆ ناچۆم فێڵ بێ هەر هەر شکم بۆ واچۆمە تووشی شتێک بووە دوای ئەوە لە ئینستا تەلەفۆنی بۆ کردم وتی وەڵاهی نە تووشی نەخۆشیە بووم ئەبێ بچم بۆ ئەمریکا جگەروشتم بۆ ئەگۆڕن کاتێ هاتمەوە قسە لەگەڵا ئەکەم وتم باشە هەر قەناتم بۆوە کرد خەفەتیشم بۆ خوارد کە ئەوە نەخۆش بوو دوای دڵی نەمایەوە دوای ماوەیەک لە واتسئاپ نامەیەکم بۆ بۆ هات بە ڕقەمێک وتی من خاڵی ئەو کوڕم باوکی مردووە بەس وتوەتی من دڵم لای ئەو کچەیە با ئەو دڵی لای من نەبێت پێ بڵێ کە باوکی مردوو ئەم شتانە بۆی خیاڵی لای من نەبێت و خیاڵی ئاسوود دەبێت ئیتر دڵی نەما ئەویش کە من جوابم یایەوە ئیتر بەخوا وردە وردە هەستم بە شت کەوتم ئەمە ئەکید شتێکە من بازنم بۆ ناردوە پارەم بۆ ناردوە ئەکید ئەمە فێڵێکی تایە ئەو کاتە ئیتر هەستم کە ئەمە فێڵە ئیتر ئەو بوو کە سکاڵام تۆمار کرد دەستگیریان کرد دوای دەستگیرکردنەکەمش یەکەم جاری نەبووە چەند ساڵە خەریکی ئەم شتەیە یعنی چەند کچی تری هەڵخەڵەتاندوە بە زەواج بە جگە لە زەواج بۆ مەسلەی بەتاڵکردنەوە هەر جارە فەیسبووکەی دانێ هەر جارە مەسنجەرە دانێ. تۆ تا ئەو کاتەی کە سکاڵاکەشت لێکرد هەر نەتزانی کە ئەمە ڕاست نییە کە ئەم ئیشەی نییە هەروەها ماڵ و مناڵی هەیە تەنانەت دوو مناڵیشی هەیە ئەمانەت هیچی نەزانیوە؟ هیچم نەئەزانی کاتێک کە دڵنی نەمەزانیم ئەم فێڵێکی تیا بۆیە سکاڵام تۆمار کرد دوای سکاڵاکە کە دەستگیریان کرد ئنجا زانیم کە ئەمە مناڵی دوو مناڵی هەیە دوو مناڵی نەخۆشی هەیە ژنی هەیە. ئەمە وتەی ئەو کچە بوو کە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتییەکانەوە ئەو کەسەی ناسیوە و ئەو کەسەش بە ناوی هاوسەرگیری و بە فێڵی ئەوەی کە هاوسەرگیری لەگەڵ ئەکات فریوی داوە و بڕێک پارەی لێ وەرگرتووە. ئێمە هاوکات لەگەڵ ئەو کوڕەش قسەمان کردووە، واتە ئەو کەسەی کە تاوانەکەی ئەنجامداوە، با بزانین ئەو خۆی چۆن شێوازی ئەنجامدانی تاوانەکە تا کۆتایی ئەگێڕێتەوە. با پێکەوە گوێبیستی بین. سەرەتا من لە ڕێگای ئەکاونتی فەیسبووکەوە ناسیم، ئەکاونتەکەیم بینی، ئیتر بەدڵم بوو add م بۆ نارد. کە add م بۆ نارد وەری نەگرت تقریبا دوای فترەیەک message م بۆ نارد لە message ەکە پێم وت وتم من حەزەکەم تۆ بناسم و بۆ زەواجمە و کچێکی ڕێک و پێک و ئاقل دیاری توتن ئەم قسانم لەگەڵا کرد ئەو بوو جوابی یامەوانێ جوابی یامەوانێ و بووین بە ڕەفیق ئیتر ماوەیەک قسەمان کرد دوای ماوەیە من داوای لاقم لێ کرد وتم من یەمە داواتوم بەڕاستمە و ئەمانە و ئیتر ئەویش ڕازی بوو کە ڕازی بوو تقریبن فترەی دوو مانگێک ئێمە بە چات و بە تەلەفۆن و شت قسەمانە کرد لە ڕێگەی وەتسەپ و فەیسبوک و شتەوانێ ئیتر وتم حەزەکەم ببینم. باشە عیلاقەکەتان هەر ئاوا قسەکردن بوو هیچ ئاستی سەروتری تێنەپەڕان یەکتر بینین و ژوان و کاری ناشەرعی ئەو شتانە نەبوو؟ هەتا دوو مانگ هیچ نەمبینی ئیتر پێم وت من وتم من ئەمەیە ببینم بەڵام من چونکە لە مامۆستام و لە دەرەوە دەرسم خوێندووە و سعر و جادو شت بەتاڵەکەمەوانێ ناتوانم لە دەرەوە تۆ بینم ئەبێ بێمە ماڵتان ئیترەویش وتی من هیچ کێشەیەکم نییە ئەوە بوو چون بۆ ماڵیان چون بۆ ماڵیان لەوێ دانیشتین قسەوشتمان کرد و لە دوای چووی بۆ ماڵیان هەر هەردووکتان بوون کەسیان لە ماڵەوە نەبوون هەر خۆی لە ماڵەوە باشە کە چوون بۆ ماڵیان تۆ هەر بۆ ئامانجە چووی بۆ ماڵیان بۆی پارەی لێوەرگری وایە بەڵێ بەڵێ کە چوون بۆ ماڵیان لەوێ وتم تۆ سەرە لێکراوە پێویستە بەتاڵی کەینەوانێ ئیتوتی ئەی چی بکەین و چۆن بەتاڵە کرێتۆمانە وتم پێویستە سەحرەکە لەسەر پارە بکرێ ئیترەوە بوو جانتاکەی بۆ هێنا جانتاکەی بۆ هێنا بوو داینا لە بەردەما ئیتر من وتمە بێت تۆ دوورکەویتەوانێ لە بەرەوەی جنەکان نابێت تۆ بینن نزیک بی لێمەوانێ ئیتر ئەو دوورکەوتەوانێ و پێم وتم پێویستە ڕۆژ بکەیتە ئەو دیوانێ لەبەی تۆ نامەحرەمی من نابێ مچاو لەو بێت و ببینم ئیترەوە بوو ڕووی کرد بە ڕووی کردە و دیوانێ و تۆزە زۆر لێم دوورکەوتوە ینی چۆ بەردەم دەرگاکە تقریبان ئیتر من دەستم کرد بە جانتاکە پارۆشتەکەم دەرکرد ئەو نەشم پێوت بوو پێشتر وتم ئەگە پارەکە دیار نەما ینی سەحرەکە سەری گرتووە بەتاڵ بۆتەوانێ. ئیتر بانگم کردەوە هاوتمەوە سەحرەکە سەری گرتووە بەتاڵ بۆتەوە پارۆشتی دیانەماوە سەی جانتاکە بکە ئیترەوە باوەڕی پێکردم ئەو ڕۆژە من ڕۆشتم ئەو ڕۆژە ڕۆشتم دوای فترەیەک مەسج و تەلەفۆن و شتیە کرد من کەمتر جواب مایەوانێ ئیتر وتم من دڵم لەسرە نەماوە دیارە سەحریان لێ کردویتە تەوانێ و دووبارە بۆتەوە سەحرەکە وتی ئەی چی بکەم حەزر لە پارەی تر بووە بەڵێ ئیتر وتم ئەی چی بکەم وتی پێویستە وتم پێویستە بێ ئەم جارە ئاڵتونم ئاڵتونە ئەگەر هەبێ لەسەر ئاڵتونەکە سەحرەکە ئاکرێ و ئاڵتونەکە بن ئیتر وتی ئەی چۆن یەیتە لامۆمانە وتم پێویست ناکا من بێم بۆم بنێرە ئاڵتونەکەم بە تەکسیەکە بۆ بنێرە ئیترەوە بوو بۆی ناردم ئاڵتونەکەی بۆ ناردم منیش چوم ئاڵتونەکەم فرۆشتەوانێ. یاد بە چەند بای چەند بوو؟ 28 گەڵا بوو تقریبا دوو تاک بازنگ بوو. چەند جاری تر ئەم؟ جار یەک جاری تر لێم وەرگرت بۆی پێشتر لە ماڵەکەی خۆیانە تقریبا 500 هزار دینار و 300 دلار بوو. لێم وەرگرتبوو ئیتر دوای فترەیەک من بە تەواتی ویستم دوورکەوێتەوە لێم و جوابم نایەوە مەسجم بۆ ناردوو ئیتر زۆر مەسج و تەلەفۆن و شتیە کرد من هەر جوابم نایەوە ئیترەوە مەسجێکم بۆ ناروتم من نەخۆشم چوومەتە دەرەوەی وڵات بۆ چارەسەر و جوابم نایەوە تەواو ئیتر ئەو هەر بەردەوام بوو لە تەلەفۆن کردن و مەسج کردن ومانە دوای فترەیە بە واتساپیش بۆ جوابت نایەوە ئەمیش دوورکەوێتەوە تەواو ئەزانی پارەی پێ نەماوە؟ پارەی پێ نەما بوو طبعا اینجا بەتەما بوو عین چۆنەڵی زەواجیشی لەگەڵ ئاگەم تۆش هەر بەتەما نەبووی زەواجی لەگەڵ بکەی تۆش ژن و ماڵ و مناڵت بەڵێ بەڵێ ژن و ماڵ و مناڵم هەیە من هەر بەتەمای زەواج نەبووم چەند مناڵت هەیە؟ دوو مناڵم هەیە هاوزان وتت مناڵەکانیشم نەخۆشن بەڵێ بەڵێ ئۆتیزمن کێشەت هیچ نییە لەگەڵ هاوسەرەکەت؟ نا نا هیچ کێشەیەکم نییە ئەم شتانە هیچ کاتێک نەزانیوە کە تۆ واکەی؟ نا نا نەیزانیوە تا ئێستا نەیزانیوە ئیتر لە ئێستا لە دوای ئەم ئەوە زانیت پێشتری جارێکی تر بەڵام بەو شێوەیە نەبوو یعنی کە زانی فێڵم کردبوو لە ئافرەتێکی تر بەوە زانی بەڵام ئەو لەو ئافرەتی تر چی دوت فێڵی چیت لەو ئەویش هەر بەو شێوەیە فێڵم لێ کرد لە هیچ سزا نەدراوی دەستگیر نەکراوی لەسەرم بابەتانە ئەو کاتە دەستگیر کرام بەس ئەوەنە نەبوو ئافرەتەکە لە سکاڵاکەی ڕەت کردەوانێ. ئەویش پارەت لێ خواردبوو؟ بەڵێ. چەندێکت لێ خواردبوو؟ تەقریبەن دەفتەرێ بوو ئەو. ئەویش هەر وتت مارەتەکەم و ئەو شتانە؟ بەڵێ بەڵێ وتم مارەتەکەم و یەمە هەر بەم فێڵەی بەم بابەتەی ئێستا؟ بەم بابەتەی ئەم. هەر ئەم دوو کەسەت وا لێ کردووە یان شتی تریشت کردووە؟ شتی تریشم کردووە بەڵام ئەوە بووە هات شکات و شتیان لێ نەکردووم ئەوان و بێدەنگ بۆ واتە کرد؟ تەنها مەبەستی من ئەوە بوو پارە پەیا کەم. ئیشی چیت هەبوو؟ وەزعی مادی چۆنە؟ باش بووم یەعنی خراپ نەبووم ئیشی دیکۆراتی سەقفم ئەکرد. ئێ ئەی بۆچی ئەم پارانەت بۆچی بوو؟ ئیتر ئەها شتێکە یەڵێ تەماعم زیاتر بوو یەعنی قەناعەتم بۆ ئیشەکەی خۆم نەبوو ویست زیاتر پارە پەیا کەم ئەنجا ئەو ئیشە هیچ هیلاکبوونێکیشی پێوە نەبوو. بەس ویژدانیشت عەزێتی نایای؟ نا. ئەی ئێستا؟ ئێستا زۆر زۆر. ئێستا لەبەرئەوەی دەستگیر کراوی لە ژوورەوەی بۆیە یان؟ پەشیمان بوومەتەوانێ یانی خۆم بەچی حاڵێک پارە پیاکەم ئەبێ وان بەچی حاڵە پارەیان پیا کردمە من ئاوا لێم سانون بیر لەو شتانە ئاکەمەوە تێ ویژدانم زۆر زۆر ئێستا خێزانەکەت ئەزانێت تۆ لەسەر ئەو بابەتە لە ژوورەوەی؟ بەڵێ. کێشەی لەگەڵا دروست نەکردووی؟ با. دکتۆر پێکەوە گوێبیستی هەم قسەی ئەو کچەی کە فێڵەکەی لێکراوە و فریودراوە هەم دانپێدانانی کوڕەکەش بووین کە تاوانەکەی ئەنجام داوە. تێبینیە شتێکت لەسەر قسەکانیان هەیە؟ وەڵایی بێمە ئەم لەمانە پەند وەرگین خێزانەکان من وشیار کەینەوە یەکەم شت دەبێت دایک و باوک ببێ بە هاوڕێی مناڵەکانی بە تایبەتی دایک لەگەڵ کچەکەیە و باوک لەگەڵ کوڕەکەیە ئەگەر ئەم دایکی ئەم خاتوونە هاوڕێی بوایە فێری ئەکرد ئەگەر هەر شتێکی وا بووە پرس بە دایکی بکات بڵێ دایە شتێکی وا هەیە بۆ ئەوەی دوو عەقڵ باشترە لە عەقڵێک ئەمە لەم لایەنەوە لە لایەنێکی ترەوانێ ئەگەر ئەم کوڕە نیەتی پاک بێت یە بۆ ماڵەوە بۆ چۆڵ بێت تۆ یەی هاوسەرگیری لەگەڵاکەی تۆی تەعاروفی لەگەڵاکەی تۆی سەحرەکەی بە بەتاڵ بکەیتەوە خۆ ئەگەر دایکی لە ماڵەوە با چیە یانی ئەمانە کە ئەم فرت و فێڵە و دوای ئەوەش کە فێڵی لێ کرد و جاری دووەمیش کەوتۆتە ئەم چاڵە لە کوردەواری خۆمان ئەڵێ گەر یەکەم جار هەڵیان خەڵەتانی خوا بیانگرێ ئەگەر دووەم جار هەڵخەڵەتام خوا خۆم بگرێ. ئەمانە هەمووی لەم چیرۆکان و لەم بەسەرهاتانە ئەوەمان بۆ دەرەکەوێ کۆمەڵگای ئێمە نەمانتوانیوە پەروەردەی مناڵەکانمان بکەن مەناعەی نەفسیان هەبێ. ئێمە خاتوون گیان بەداخەوە ئەوەی من چەند جار من داوامان کردووە لە وەزارەتی پەروەردە بابەتێ دابنێن گەشەی بیرکردنەوە. یانی ئێمە ئێستا مامۆستای جامیعە هەیە من چەند جار بە نمونەیە ناومەتەوە بیرکردنەوەی خورافی هەیە. تەسەور کە ژنی لە ماڵەوانێ نانی کردووە هەویرێ پەڕیوە وتوێتی مەڕۆ بەڵام میوانمان نیە بە شەتێ کۆبوونەوەش هەبوو. دوای وتم هات مامۆستا وتی نەوەڵا ئێ ئەمە کەی چۆلەکە بجنیوە میوانمان سەدان شتی وا خۆرافی خەڵک هەیە ئەمە لە چیەوە هاتوو ئێمە دوو جۆر بیرکردنەوەمان هەیە لە بواری دەروونی من لە کتێبێکا باسم کردووە بە ناوی سایکۆلۆژی داهێنان بیرکردنەوەیەکمانەیە پێڵێن بیرکردنەوەی ئیسفنجی شێوازی ئیسفنجی خۆ دەزانی ئیسفنج کەرە ئاوە ئاو هەڵمژێ بیکەرە قوڕاوە قوڕاو هەڵمژێ بیکەرە ناو نەوتەوە نەوت هەڵمژێ بیکەرە یانی بەبێ بیرکردنەوە لێی بەس وەرەگرێت ئەم ئافرەتەش لەو شێوەیە بەڵام بیرکردنەوەیکی ترمانەی پێڵێن بیرکردنەوەی گەڕان بە دوای زێڕە ئەمە تۆ پارچەیەکی زەر دەدۆزیتەوە ناچی یەکسەر بڕوا بکەی بڵێ من زێڕە پێوەر هەیە معایر هەیە مەسان تێزابە ئەیکیبیا کۆمەڵێ تاقیکردنەوەکە ئینجا بڕواکەی ئێمە ئەم ئافرەتە ئەگەر ئەگەر تۆزێ گەشەی بیرکردنەوەی مەنتقی بوایە ئەبێ بیری لێ بکە بڵێ ئەم کابرایەت ئەم پارەی من بۆ لە ناو جانتایا بێ بە چی بۆ پشتی لەو بکەم بۆ لە تەنیشتەوە دانەنیشم با خۆم بیبینم یانی بیرکردنەوەکانمان ئەمەیە نەتیجە هەڵخەڵەتانن جەناب پارەیە نەما دکتۆر بەڵێ بەڵێ ئەگەر بیر بکاتەوە کچەکە بۆ ئایگوادی دەست بە گیرفان دەگە بە سەیریش کەم نازم چی پارە ئەفڕێ چۆن ئەفڕێ یانی چۆن ئەڕوات دوای ئەوە مەسەلی جنۆکە جنۆکەکان نەیبینن ئەوە خی گەورە لە ئەمە ئەمەی شتێکیشمان پێڵە لای ئێمە هەتاوەکو ئێستا لە دین و لە ئاین تێنەگەیشتون وەکو عادەت گرتومانە نەک وەکو عیبادەت خۆ ئەوەی سلێمان هەڵشۆی ئێمە پەند وەرناگرین مشکلەکە ئەوەیە ئەوانەی کە پارەیان نایە کە پارەکە سووە حەرامە لە ئاینی پیرۆزی ئیسلامە سێ بەشی خەڵکی مزگەوت بوون کەواتە ئەمە ئەگەر لە دین تێبگەیشتا ئەچوو پارە بکاتە وینی ئەمەوە بڵێ قەلێکم بۆ بێنە نەعامەیەک دێمێ و لادایەکم بۆ بێ ینی ئەمە کێشەی لە دوای ئەوە چەند لە بازاری دۆلارەکە چەند میلیارد دۆلار جەنابتان لە مەحکەمەن چەند جار ئیفلاسیان پێکردن چەند مەقاول بە ناوی درۆوە چەند ئەجنەبی ئەم هەموو خەڵکێ ئەخر ئەمە دەلال لە چیەکە دەلال لەوەی پەند وەرناگرین مناڵەکە ئەبێ پەروەردەیەکی دروستی کەی ئێمە بە خێویان نەکەین پەروەردەیان ناکەین بۆیە ئەم فرت و فێڵانە دروستە بێت و سەدانی تریش دووبارە بێتەوە. ئاخر update لەسەر بابەتی سلێمان هەڵشۆیی چەند کەسێک دوای بەربوونەکەی چوونەتەوە لای وتویان ئەمانەوێ پارەت بدەینەوانێ وتوێتی کاکە پارەم نەمەدەنەوە تاوت کاکە پارەی خۆمانە و ئەی سووتێنی ئەی دین بە تۆ ئەن تەسەور کە وەکو ئەوەی ینی هەر لە هەمان شخص بڕوا بکە هەمان شخص ئەوە کۆمەڵگای دواکەوتووە ینی برادری مەسەلەن ئێستا تۆ پاکەت پاکەتی جگەرە لەسەری نووسراوە تەبەن ئەو شەریکان ناچار کردووە تووشی سەرەتان دەکات سەبەبی سەرەکی ئەی باشە نووسراوە تووشی سەرەتان کە خەڵکەکەی خوا جا برادەر جاوە چییە؟ دەجالیە لە ناوچوانی نووسراوە دەجال لە خەڵک دوایەکەوێت ئەمە ئەمە نەزانی ئەمە دەبەنگە ئێمە کۆمەڵگایەکمان هەیە بەداخەوە هەموو شتێکمان هەیە بەس پەروەردەمان نییە بۆیە لە سەد لاوە دەلاقە بڕۆ ئەو خەڵکە پارە کۆ کاتەوە نێ بە عەرەقی ناوچەوانی بە ماندووبوونی لە پڕ بە چەقەنەیە لێ دزن لێ هەڵی خەڵەتێنن کەواتە ئەم ئەمانە تازە شتەکان بووە ئەبێ ئەمانە هەمووی بکەین بە دەرسێک و ئێمە ئیشی لەسەر بکەین خێزانەکانمان وشیارکەینەوە مامە گیانیشی تۆ هەرەوە نیە مناڵەکەو بەخێوکەی بێ پەروەردەی کەی بێ قیمی ئەخلاقی بێ ئەمە کە ساڵێ زەمیرم محاسبە مەکە ڕاست ناکات ئەمە مجرد لە سجنایە دەست پێکاتەوە پێکاتەوە بێگومان بە یعنی ئەمە گەر پەروەردەیەکی دروست کرایە ئەم قسانەی کا ویژدانی هەبوایە چونکە ئێمە لە بواری دەرونیە مناڵ هەتا چوار پێنج ساڵان لە دەرەوە لە دەسەڵات محاسبەیەکە مەسەن تۆڵی درۆ مەکە دزی مەکە ئەمە مەکە ئەمە مەکە ئەمە مەکە بەڵام دوای ماوەیەک خۆ ناکرێ هەتا هەتا خەڵک پێمان بڵێ دزی مەکە و تاوان مەکە ئەی کەسەکەی کە پێمان ئەڵێ ئەویش ئینسان نییە ئەی کێ بەو بڵێ بۆیە خوای گەورە شتێکی بۆ دروست کردوین لاین دەروونیەوە پێی ئەڵێن فرۆید ناوی ناو منی باڵا مەسەلەن لە دوو بەش پێکهاتووە بەشێکی پێی ئەڵێن زەمیر ویژدان ئەمە ئەمەندە ئێمە بە مناڵەکانمان دزی مەکە تاوان مەکە قانون پێمان ئەڵێ یاسا پێمان مامۆستا ئەچێتە ناوە ویژدان دروست دەکا ئیتر پێویست ناکە مامۆستا شۆڕتە دایک و باوک بە من بەڵێ دزی مەکە و تاوان مەکە زەمیرم محاسبە مەکات لە هەمان کاتیشا دیوەکەی تری ئەم منی باڵایە پێڵە منی نمونەی ئەو کاتە ها ئێستا جەناب خێرێک هەی کارێکی چاکاکەی کەسیش نازانێت ئەها چەند مورتاحی نەفسیەن ئەوە ئەو منی با ئەو منی نمونەیی پاداشتت دەکات بۆیە ئەو پاداشت و سزای لە ناخمانە هەیە ئەمە پەروەردە نەکراوە. ئیتر یا دایک و باوکی بێ ویژدان بوون یاخود بەرەڵایان کردووە یا لێیان نەپرسیوەتەوە یا برادەری خراپی هەبووە یا ڕاگەیاندنی خراپ ئەم ویژدانەی بۆ دروست نەبووە. بۆیە کە ئەم ویژدانەی بۆ دروست نەبوو ئەبێت دەسەڵاتی دەرەوە یاسا و ڕێسا محاسبەی بکا و ویژدان بێ. مەرجە ئەو کە یاساش کەسانەی کە بەم شێوەی جەنابتان ئەڵێن بکەوێتە ژێر کەواتە ئەمە هەر زۆرتر ئەبێ. وایە مەرجە ئەو کەسانەی کە تاوان و کاری ناڕەوا و خراپ ئەنجام ئەدەن پەروەردەیەکی دروست نەکرابێت. زۆر جار دڵنیابە. ئەوە باس ئەکرێ ئەوترێ مەسەلەن فڵان کەس باوکێکی لە ئاستێکی باڵایە هەیە مثلەن باوکێکی خوێنەواری هەیە یان باوکێکی نوێشکەر و کەسێکی مولتەزمە دایکی بە هەمان شێوە کەسێکی مسەقەفە بەڵام سیرەکەی دواتر مناڵەکەی کەسێکی مجرم دەرچووە ئەوە ئێمە نابێ بەوە تێبگەین کە پەروەردەکردنی ئینسان بەس خێزانە خێزان یەکێکە لە دام و دەستگاکان ئەوەی پەروەردە ئەکا پیان ئەڵێن دامەزراوەکانی بە کۆمەڵایەتی کردن تەنشی اجتماعی خێزان دەست پێکا لە دایەنگاوە، باخچەی ساوایان، بنەڕەتی، زانکۆ، ڕاگەیاندنەکان، برادەری خراپ، شوێنی خواپەرستی، ئەمانە دەورە بینێ، ڕاستە باوک و دایکەکەی باش بووە، بەڵام برادەرێکی خراپ لە خشتەی بردووە، ڕاگەیاندنێکی خراپ هەڵی خەڵەتاندووە، شوێنێکی نادروست هەڵی خەڵەتاندووە، لەبەرئەوە هەشتا عەکسەکەشی ڕاستە، باوک و دایکی خراپن مناڵەکە باش دەرەچێت، لەبەرئەوەی خاڵێ، مامێ، ئینسانێکی باش بووە قودوەی، لەبەرئەوە خێزان بە تەنها ناتوانێت مشتێ بکات. ئەمە و ئەوەی کە جەنابت دەڵێ بەڵێ هیچ کەسێک تاوان ناکات مجریم نابێت زەمیرێکی زیندوی هەبێ قیەمی ئەخلاقی پەروەردە کرابێت و هەموو ئەوانەی کە توێژینەوەیان لەسەر کرا ئەوانەی لە سجنەکانن ئێستا بڕۆ لێرە لە کە لێرە لە فەرماندەی و لە کوێ لە کوێ گیراون و لە چاکسازی گەوران و ژنان ئێمە دراسەمان لەسەر کردوین هەر هەمووی هەر هەمووی لە 100% لە خۆشەویستی و لە ئەمن و ئاسایش بێبەش بووە. خاتون گیان تۆ ئەگەر کەسێک بی لە ناو خێزانتا لە مناڵیەوە خۆشەویست بی هەست بە خۆشەویستی بکەی قەت ناچی ڕقت لە خەڵک بێت یانی کە تۆی خۆشەوێ وەکو دایک چووە مەکتەب مامۆستای ئافرەتەکەشی خۆشەوێ دایکی دووەمە مامۆستا پیاوەکەشی خۆشەوێ باوکی دووەمە بەڵام ئەم مناڵە کە خۆشەویستی نەیتێ لە خۆشەویستی بێبەش بوو لە ئەمن و ئاسایش بێبەش بوو سوکایەتی پێکرا بوونی نەبوو لە ناو خێزان و کۆمەڵگایە یانی ڵێک نزیکترین کەس باوکمە خۆشی ناوێ چ خەڵکی خۆشەوێ تاپان ئەچێ ئینتقامیان لێکاتەوە تۆڵە ئێمە کەسانی سایکۆپاسیمان هەیە ئەمە دایمەن هەرچی ڕەمزێکی یاسا بێ و کۆمەڵ بێ ئەم پێشێ لێکات وای لێ هاتووە کەسێکی سادی لێ هاتووە ئێمە لەسەر ئەمانە ئیش ناکەین لەسەر کەسێتەکە هەر یەنە لەم تاوانەی کردووە وەرە بگەڕێرەوە بڕۆ ئەمە بە دوایە بگەڕێ بزانە لە چ خێزانێکەوە هاتووە یا دایکی تەڵاق دراوە یا باوکی مەشروب خۆرە یا باوکی درۆتە سەرسەریە یا باوکی قودوەیەکی ناشرین بە لە بەرچاوی ئەم بەمناڵ بۆ ئەو دایک و باوکانی کە جیابنەوە وایە نا ئێمە ناڵێن هەموو دایک و باوکە خاتون گیان ئێستا کاڵین تەڵاق من ئەڵێم ئەم کەیسە ئەمە لەگەڵ ئەوە دایکی تەڵاق دراوە کەسێک نەبوو پەروەردەیکا هەیە دایکی تەڵاقی لێ دایکەکە لە خۆیەگرێ هەیە خاڵی لە خۆیەگرێ مامی مەبەزەوە نیە هەر کەسێ تەڵاق درابێ مناڵەکانی نا هەر کەسێ باوکی مردبێ بەڵام مشکلە ئەم ئێستا بچۆ مێژووەکەی بخوێنەرەوە دراسی کەیسەکەی بکە برادەری خراپی هەبووە ئەکید پەرۆدەیەکی دروست نەکراوە ئەکید کێشەی خێزانی لەوانەیە هەبووبێ ئەکید ڕاگەیاندنێکی خراپ تەقلیدی کردووە لە فلیمەوە هەمووی کۆبێتەوە کار لەگەڵ یەکە ئەکە تەفاعولەکە ئەوە دروستە بێ ئەگینا تۆ خۆت مناڵی خاوەن پێداویستی تایبەت هەبێ ئەزانی لە چ مەعانەتێکای تۆ بۆی خوار لایەکت لێ بکاتەوە بۆی خەڵک هاوکاریەکە بکە من دڵنیام من هەر بۆسە دکتۆر وەزعی مادی خراپ بەڵێ بەڵێ قەناعەتەکەی خۆی وتی قەناعەت نییە خۆی مەسەلە قەناعەتە خۆ بەختەوەری لە دەرەوە نیە خاتون گیان بەختەوەری لە ناو ئینسان هەیە بەختەوەری خۆت هەیە نانی بەیانی نییە نانی بەیانەکەی هەیە نیوەڕۆی نەبیری لێ ناکات و خۆی گەورە کەسی نەمرانوە لە برسانە لەبەر قەناعەتەکەی قەناعەت زۆر مهمە ئێمە مەخ کە پەروەردەیەکی دروست نەکرای بڕوات هەبێ هەرچی پەنای بۆ خواروخێچی برد هەرچی پەنای بۆ دزی و تاوان بن هەڵخەڵەتان بن زەمیری نییە زەمیرێکی شێواوی هەیە اینجا قدوە و پێشەنگەکانی خواروخێچ بوون ئەبێ ئێمە ئیش لەسەر ئەوە بکەین بۆیە هەموو جارێ بە دایک و باوک کەڵین ئەڵی مناڵەکانتان پەروەردەکەن مناڵەکانتان بەخێو مەکەن خۆمە دەواجن نین ئەمە ئاژاڵ نین ئێمە پەروەردە دایک و باوک هەر ئەسڵ لەم ڕۆژە سێ بەشی دەوری نەماوە تۆڕە کۆمەڵایەتیەکان بووە ئەگینا گەرەک تۆ زین بێ چۆن تۆ ڕسمی بۆ نێری نایناسی چۆن ڕێی بێتە ماڵەکەتەوە چۆن پارەی خیتە بەردەست چۆن پشتی تێگەی سەری دەرگاکەوە چۆن عقڵی نیە تۆ خوێندکاری زانکۆی ئەم پارەی چی لێ هاو خۆ ئەمە هەوا نییە ئەمە ئاو نییە گەرمیکەیت و بێ بە هەڵم یعنی مەبەستم ئێمە ئەبێ ئیش لەسەر کەسێتی تاکەکانمان بکەین بۆی ئەم کارەساتانە هەموو ڕۆژێ دووبارە نەبێتەوە. زۆر باشە کاک ئالان ئەم تاوانەی کە ئێمە باسمان کرد ئەم کوڕی ئێمە ئەم کەیسەی ئێمە چی جۆرە جەریمەیەکی ئەنجام داوە چەند جەریمە تەشکیل بووە و چی جۆرە سزایەکی بەسەرا سەپێنرێت دادگا چۆن مامەڵەی لەگەڵاکە؟ تەبعەن ئێمە لە تاوانە دوو جۆر تاوانمان هەیە تاوانی ئەنقەستمان هەیە و تاوانی نائەنقەستمان هەیە هەمومان معڕزین بۆی کە تاوانی نائەنقەست بکەین مادەی 456 و ئەم حاڵەتەی کە ئێستا بینیمان و باسکرا یەکێکە لەو حاڵەتانەی کە لەلایەن کەسێکەوە ئەکرێ کە تەواو لێزانە یعنی لەوە ئەچێ جەریمەیەکی کوشتن لەلایەن کەسێکەوە بکرێت کە گێل بێ باشە لەوە ئەچێ بە سوتفە یەکێک دزیەک بکە بەڵام مادەی 456 بە تهدیدی لە ناویانە ئەو کەسانن کە فەهمیان وردن و لێزانن و قسەزانن و بیرکردنەوەیان لەسەرەوەیە ئەوە نییە بڵێ کەسێکە بەسەر جەریمەکەیا ئەکەوێت باشە و بۆ نمونە بۆ نمونە وەکو ئەگەر نمونەیەک بێنمەوانێ من خۆم کەیسێکم هەبوو ئافرەتێک کە با بڵین ژنە شەهید بووە وتوێتی من بەهۆی ئەوەی کە ژنە شەهیدم ئەتوانم 20 نەفەر تەعین کەم یەکی دو ملیۆنی لە هەر بیستیان سندبوو بۆ تەعینات دوای مانگێک هەروەکو ئەمە هەمویان لێک ئەچن بەشە یەکی 400 هزاریا بوونەوە ئەوە پارەی بۆ نمونە تەعیناتەکان یعنی ئەمە ناچێتە ئەقلەوە بە جدی ساویلکەیی یعنی هەنێ کەس کە سەیرەکەی ئەم کەیسی ئێمەش و کۆمەڵە کەیسی تر یعنی من معقول نییە کابرا ساحێبی چەند ملیۆن دۆلارە پارەی خوراوە نۆ دەفتەری خوراوە ئەڵێم بەڵگەت چییە؟ ئەڵێ وەڵا لە وەتسئەپەکەوە نامەیەکی بۆ ناردوم یاڵم کاکە بۆ خاتری خوا چۆن تیجارەت وا ئەکرێ چۆن ئەو پارەت کۆ کردوێتەوە بە جدی تو ئاوها بکەیت لە وەتسئەپ یعنی ئاوا ئەکەی ئیسریتەوە نامەکە یعنی چۆن شتی وا ئەبێ بچینە سەر ئەم کەیسە بەڕاستی چەکی بەهێزی کوڕان لە زۆربەی کەیسەکانی مەحکەمەیە بەڕاستی زەواج لەبەر ئەوەی خۆیان ئەزانن کە ئافرەتیش نقطەی زۆفی ئەوەی کە زەواجی نەکردبێ بەڕاستی نقطەی زۆفی ئافرەتە کوڕیش نقطەی قوتی ئەوەیە بەکاری ئەهێنێ وەم ئافرەتە سەراحەتەن من ئەڵێم ئەبێ ئێستاکە خێر بکات لەبەر ئەوەی ئەو هەڵەیەکی زۆر مێژوویی کردووە بەڵام باش لی دەرچووە کەیسێکمان بینی لە هەفتەی ڕابردووە کە کوڕەکە ئەڕوا لە بەنزینخانەکە بەنزین ئەکڕێ و بۆ سووتانی کچەکە چ زەمانێک هەبوو ئەم کوڕە باشە لەگەڵ ئەو کچەیە تەعدای لێ نەکردایە و دوایانیش بۆ شاردنەوەی تاوانەکەی هەمان کەیسی بەسەرانە هاتایە کاک دکتۆر وایە نا ئەم کچە لە مردنێکی حەقیقی لە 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 کۆمەڵێک جەریمەی گەورە کە ئەکرا ڕوو بدەن ڕووی نەداوە لە ئابڕووچوونی حاڵەتەکانی کوشتن چییە هەر ئەوەیە حاڵەتەکانی ئابڕووبردی چییە کوڕ و کچە کۆ ئەبێتەوە لە شوێنێکی ملائیمە باشە تووشی ئەو حاڵەتە ئەبێت و ئەگەر بێت و تۆ ڕێگەی شەرعی و قانونیت یعنی بەڕاستی کچان یعنی 25 ساڵ ئی ئەوە نییە نەزانێت کە ئەگەر کوڕێک بچێتە داوای کچێک لە ڕووی شەرعی و قانونی کۆمەڵایەتیەوە ڕێگاکەی چییە؟ ڕێگاکەی دەرگای ماڵەوەیە ڕێگاکەی چوار پیاوی معقوڵە بهێنیتە ماڵەوانێ بەڕاستی بەڵام زۆر جار ئێمە لە باسی تەلاقە ئەوە ئەەکەین کاتێک کە بۆ نمونە جاری وایە ئافرەتێک جیا بێتەوانێ یان عیلێک بە شێوە لە شێوەکان هەڵوەشاوە بەڕاستی ئەم نەتیجەیە دروست ئەک بەداخەوە لەبەر ئەوەی کە ئەچێتە کۆمەڵێک بابەتەوە یعنی تەلەبەی زانکۆ نابێ نابێ ئەوها بەڕاستی ئەوە ئەوە بۆ بیر و بۆچوونی بێ ئەوە هینی بێ جەریمەکەش جەریمەیەکی کەم نییە بەڕاستی ئەو جەریمەیە مادەی 456 ئەگەر حاکم دەستی لەسەر دانەگرێ هەتا 5 ساڵ عقوبەکەیەتی یعنی تۆ 5 ساڵ لە تەمەنی خۆت بچیتە سژنەوانێ لەسەر جەریمەیەک و دوانیش ئەبێ مڵک و ماڵەکەش بگێڕیتەوانێ بەڵام بەداخەوە کە دادگاکان ئەبێت توندتر بن لەسەر ئەم جەریمەیە یعنی جەریمەیەک کە زانیت لە کۆمەڵگای تاوانی فێڵکردنی ئەنجام داوە تەنها تاوانی فێڵکردنە 393 تیا نییە؟ نەخێر 393 ئەبێ حاڵەتەکەی و گوتم لە خەتەریاتی ئەوەیە بۆ ئەو حاڵەتە ڕوو باشە ئەمە بەڵێنی گەنجێک ئەەکەی لە حاڵ بەڵێنی هاوسەرگیریش بە شەفەیی شتێک نییە بەڕاستی دوایان ئەسڵەن باشە کوڕەکە ئیجرائاتی یاسایی بەڵام هیچ دەستدرێژی و کارێکی ناشەرعی ڕووی نەیاوە. خۆ تۆ خەڵک قسە ئەکا قسەی شتێکە و حەقیقەتەکە شتێکی ترە زەمان چیە ئەم کوڕە تەعدای جنسی لەم کچە نەکردووە چۆتە ماڵەوە بە تەنیا خۆی بووە ئەوە کچەکە ئەڵێ لە حەوشە دانیشتوین چێ هەیە لە حەوشە ئەڵێ دانی کێ ئەڵێ نەیبردتە ژوورەوە دوو مانگ بە چاتی لەگەڵا بکەی خۆ ئەمە فریشتە نین بە یەکەوە بن ئەم کچە ئەمنگە جورئەت بکا ئەم دایک و باوکە لە کوێ بن دوو مانگ چات لەگەڵ ئەم زەلامەیا بکا پێشتریش کردوویەتی ئەم دایک و باوکە چۆن وایفایەکی free ئەیەنە دەست کچەکەیان و نازانن چیەکا یانی ئەمە کێشەیە کێ ئەڵێ تەعداشی لێ نەکردووە کێ ئەڵێ فلیم و ڤیدیۆی ڕووتی ناوەتێ ئەمە خۆشە نییە ئەوە بۆ تەیدی قسەی کاک دکتۆر بۆ حەیاچوونی لەوانەیە بۆ حەیاچوونی نەوێرێ بۆ تەیدی قسەکانی کاک دکتۆر نمونەیەکیش ئەهێنمەوانێ ئەو کەیسانەش کە بەردێکیان دراوەتە سەر کوردەواری ئەڵێ زۆر زۆرن کە لەبەر ئابڕوچوون و لەبەر ئەوەی کە کوشتنی تێنەکەوێت کەیس هەیە لەم کوردستانەیە ئافرەتەکە لەگەڵ بە وەعدی زەواج لەگەڵ کوڕەکەیا خەوتووە و کچێنیشی نەماوە باشە ئێستا کوڕەکەش چووەتەوانێ زەواجی خۆی کردووە ئەو کچەی بۆ چییە سەراحەتەن ئێستاکە ئەم کچە داواکاریەت ئەڵێ شوو ناکەم داواکارێ دوان سیان. ئێ عایلەکەی ئەبێ بە پرسیار لەلایان بەڕاستی یعنی ئەگەر ئەم عایلەی ئەم کچە بەرن بۆ بۆ نمونە بۆ فەحسێک کوشتنی تێکەوێت کاک دکتۆر یعنی تەسەور کە کەوتۆتە کێشەیەکەوە حلیشی نییە یعنی بەچی بەوەی کە ساویلکە بووی لە یەک لەحزاتی ژیانتە بۆیە اینجا حاڵەتی قازانجی وەهمی یعنی بەڕاستی ئێستا گەنجی ئەمە ئەم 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 ئینەش بم یعنی لە ماوەی سەعاتێ لە ماوەی ڕۆژێکا 50 دۆلار چێتە سەر حسابەکەت ئەمە قازانجی وەهمیە کاک دکتۆر چ کاسبیەک هەیە کابرا کرێکاریەکە هەتا ئێوارە 10000 پیا ئەکا بە تۆ ئەڵێ یەکی حرام ئوستاز بەڵێ بەڵێ بە تۆ ئەڵێ 20 وەرەقە وەرە بخەوێنە وەرە 20 وەرەقە بخەوێنە تۆ ڕۆژی 50 دۆلارت دێتەوە سەر ئەمە تۆ وەهمیە یعنی بەڕاستی لەم ڕۆژانە یعنی کەس گوێ لە کەیسەکە ئەگری وڵا لە وڵاتێکی تر سکۆتەر بە کرێ ئەدرێ تۆ سکۆتەر ئەکری و بەرشدی یعنی ئەم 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 کەیسانە بەڕاستی هی ئەوە نین ئەستەن گەنجێکی جوانی پێ هەڵبخەڵەتێ کاکە وەڵی کاک دکتۆریشی منیش ئیسیشارەمان کاکە وڵی یعنی ئەو کاک دکتۆر بەرنمەی هەیە بەم ڕۆژانە ڕێنمایی بڵاو ئەکاتەوان یعنی ئێمە ئیسیشارە ینی کاکە یان یەکەم تەلەفۆن کە بۆ کەسێک شارەزا بێ کاکەم ئیشە بکەم یان نەیکەم یعنی هیچی تێ ناچێت ئێستا وەسایل ئەوەندە هین بووە یا دایک و باوکی کاکە ئێ دەستی ناگا بە ئێمە دایک و باوکی پرسیار بکە ینی ئینسان ئینسان کە ئەبێ کە تەسەڕفاتێکی تر بیری لێ بکاتەوە پرسی بکە لی نازانی قەیناکە ئێمەش لە هەموو شتێک نازانی بەڕاستی بەڵام تۆ ناکرێ تجارەت بکەی بۆ تەسئاب بەبێ هیچ بەڵگەیەک یعنی نووسراوێک هیچی قانونیش نە تەبعەن ئەوانە بێتە دادگاش بڕوا بکە ملیۆنان دۆلار ئەخورێ جاری وا هەیە ئەوەی کە خواردوویەتی بەڕاستی من بم لە باتی ئەو من محامی ئەو بم ئەڵێم جوانترین سیارە بکڕە و بڕۆ هەموو ڕۆژێ بەناو سلێمانیا پیاسە بکە بزانم کەس لە ڕووی قانونیەوە یەت بۆلات عقدێکە کاک دکتۆر هیچ مستەمسکێک نییە هەر بیسەلمێنی هەر بیسەلمێنی بۆیە لە ڕووی قانونیشەوە مەوقیفیان زەعیفە و لە ڕووی کۆمەڵاتیشەوە ئەشێ بڕوا بۆ شتی زۆر قورس و ئەشێ بڕوا ئەم کەیسەی ئێمە بەڕاستی ئەکرا بڕوات بۆ کەیسی زۆر زۆر قورس کە نەچووە و ئێستاش ئەو ئافرەتە بەوە نەجاتی بووە بۆیە داوا ئەکەین ئافرەتانی ئەنی بەڕاستی تۆزە چاوکراوە بن و ئەو بابەتە بەو شێوەیە ناکرێ ئەو شێوە ئەو بابەتە بە شێوازی ئوسوڵی شەرعی و قانونی و کۆمەڵایەتی خۆی هەیە و ئەبێ بەو ڕێگەیە بکرێ. زۆر باشە کاک دکتۆر ئەمە جگە لە بابەتی زەواج و قسەکردن و چات گۆڕینەوە و ڤیدیۆ و message و ئەمانە ئەم پیاوە فێڵێکی تریشی کردەوە توێتی من بە زمانی خۆی بێگومان چون مامۆستای ئاینی ئەم ئیشانە ناکات و توێتی من مامۆستای ئاینیم و لە دەرەوەی وڵات خوێندومە و بابەتی سەحرکردن و بەتاڵکردنەوەی سەحر و ئەم شتانە ئەزانین کەسەکە فێڵەکەی کردووە با بڕوات بەڵام چی وا لە کچێکی تەمەن 24 25 ساڵان کە ئاخر قۆناغی زانکۆی بێت ئەکات کە بڕوا و قەناعەتی و ئەم متمانەی بۆ ئەم شتانە لەسەر دروست بێت بە شێوەیەکی گشتی بابەتی سەحر و جادو و بەتاڵکردنەوە و دروستکردنی لە ئێستاە زۆر زۆر بەربڵاوە دکتۆر هۆکاری ئەمە چییە بۆ خەڵک مەسەلەن گەشتووەتە ئەو قەناعەتەی کە ئەم خورافیاتەی لا پەسەند بێت؟ من چۆنە خاتوون گیان یەکەم تێنەگەیشتنە لە دین دووەم بەداخەوە هەندێک مامۆستای بەناو ئاینی مامۆستای ئاینی نین تیجارەت بەمەوەکەن من چەند جارێ قسەم لەسەر کردووە یەک دوانی لە سلێمانی هەیە دوان یەک دوان لە هەولێرە هەیە ئەمانە یعنی خەڵک لە حەج هاتۆتەوە چۆتە لای وتوێتی تۆ سەحری لێکراوە تۆ جنۆکەو هەیە ئەگەر ئەمانە لە دین تێبگەن خاتون جان جارێ جنۆکە و سحر و ئەمانە ئەبێ جانبی شەیتان بێ جان بە شەڕەکەیە خوای گەورە کە حەزرەتی ئادەمی دروست کرد داوای لە شەیتان کرد سوجدەی بۆ بەرێ سوجدەی بۆ نەبرد بەس وتی بمهێڵە رەوانی هەتا ڕۆژی قیامەت ئادەم و نەوەکانی هەڵخەڵەتێنم خوای گەورە چی پێوت وتی بڕۆ هەر کەسێ دوای تۆکەی من جەهەنەمی لێ پڕەکەم بەڵام هەر کەسێ ئیمانی بە من هەبێت تۆ دەسەڵاتت نییە بەسەریا باشە 90% ئەمانە میڵی مسلمانی و نوێژەکەین و حەجەکەین و بڕوامان بەخوا هەیە زەکاتین و عەمرە ئێ کەواتە شەیتان دەسەڵاتی نییە بەسەر تۆیا تۆ بێ تێگەێنی دە خۆی گەورە ئەفەرمیە من گوێ لە قورعانە بڕوام پێ هەیە نەک بە مەلایەکەی کە خۆی کردووە بە مەلا ساختە چییە وەکو ئەمانە تیجارەت بە خەڵکاکە ئەڵێ ئێوە جنۆکە نابینن خاتون گیان لە نورێ لە ڕووناکیە دروست کراوە بەشەر نایبینن بەس ئەوان ئێمە بینن باشم چۆن نەزانێت دوو جنۆکە و سێ جنۆکەیە چۆن نەزانێت ئەمە هندیە و ئەماوەیە ئەمە هەمووی درۆ دەلەسەیە هەڵخەڵەتانە ئێستاش خەڵک هەیە ئەواکە من ڕۆژێکی چوم بۆ شوێنێ یەکێ بە ناوی شێخەوانێ نیوەی ئەم شاری هەڵخەڵەتانوە من وتم ئیمانم پێی نیە ئەسڵ و ساسی نییە چ خوای گەورە ناپێ کەرامەت با بەوە خەڵک هەڵخەڵەتێن و فێڵ و تەڵەکەیان لێ بکەن تەعدا لەم ژن بکە تەعدا لەم ژن بڕوا بی یەکەم جار منی بینی من ئەڵقەکەم داکەم برادەر وتی یەکسەر ئەزانم چی دڵتە وتم وەڵا گەر ئەو زانی چی لە دڵە و فکری منا هەیە من یەکسەر ئیمانی پێێنم هەموو شتێک خۆم چووم بەڵێ بەڵێ باشە لەگەڵ برادەرەکمە کاکە هەر چوین لە دوور ئەوەیکی کرد و وتم نا من جارێ نا. مەجموعەیەکی تر بوو ژنێ هاوی گوو کچ مەسەلەن کوڕەکەم کوڕی نابێ ڕێک پارەی خستە ژێر بەتانیەکەیەوە ئەوی وایەکی کرد و یەکتر گوو ئەگوی شەڵا ئەو بێ تەمەن احتیمالێ بەم زۆر دکتۆریان پێشتر ماوەی پێشتر اینجا ئەویش ئەیگوو ئیشەڵا ئەو بێ ئیتر احتیمالە ببێ خۆ هەبێ احتیادیە احتیمالیشە نەبێ کە نەشبوو ناوێرێ بیڵێ نەوەک دوعایەکی خراپم لێ بکات مەسەلەن ئەیگوو تەلەبەکەم پۆلێ بەڵێ پارەی چی ئەو ژێرینە ئەوە هەر ئەوسا ژێر بەتانیەکەی اینجا ئەیگوو مەسەن هیچ تراوی گوو کچەکەم لە پۆلی دوانزەیە دەرەجە نایەنە. خاتوون گیان یەکێ پۆلی دوانزە بێ ئەگەر سەعی نەکا هەزار کەس دوعاو بۆ بکات سوودی نییە. مەسەلەن ئەمە کوڕ ببێ یا کچ بێ عیلاقەی بە کرۆمۆسۆماتەوە هەیە. لای پیاوەکە کرۆمۆسۆمی X ها و لای ژنەکەش هەر X ە ئەبێ بە کچ و دنیا هەستێ ناگۆڕێ. بەڵام لای پیاوەکە Y ها و لای ژنەکەش X ها ئەمە عیلمە ئەبێ بە کوڕ. بە قسە ناکرێت. سەدان حاڵەتی وایە یەکی ئەوە دوعام لێکا و ئیش سحرم لێکا و ئیشی ئەوەم لێکا. ئیشی دکتۆر و ئیشی مەلا و ئیشی ئیشی قانونی و ئیشی حاکم و ئیشی هەموو یەکات. ئینجا بە منی وت چی؟ وتی تۆ مەسەلەن کچێکت خۆشەوێ کچەکەت نایەنێ ئەتەوێ ژن بێنی لەبار لە داخە ئەتەوێ بڕۆی بۆ خارج. وەڵی هاتم بە براکەم وت تۆ برادەرەکەم وت وتم تۆ زانی من ژنم هەیە مناڵم هەیە خارج بێتە بەر دەرکی سەرا من ناچم کامە قسە ڕاستەکانێتی وتی وەڵا وی تۆی نەزانی کورد وتم با بەخوا هەمووی نازانێ چکە ئەمە ناچێتە ئەوانەوە ئەمانە تۆ تەسەورەکەی دەیان کەس هەڵخەڵەتاون بە بورج بورج ئەزانی خاتون گیان بورجەکان خۆزگە ڕۆژێ بەرنامەی لەسەرەوە بکە ئەسڵ ئەساسی نییە بورج کە تۆ سەیری ئاسمانەکەی مەجموعی ئەستێرە بەیەکەوەڵێ حوتەوانەیە یا ئەمە لە شێرە چێ یا ئەمە مەسەرەن لە دوو پشکە چێ هەندی ئەستێرەیان هەزارەها ساڵ لەوی تر دوورترە بەس گەورەیە بە بچووکی دیارەمە باشە دێڕێکی بۆ نووسێ ئەڵێ پاش ماوەی تر تووشی خۆشەویستەکە دەبی هیوا هەیە ئەو بورجەکەی مناڵێکی چوار ساڵە مناڵێکی ساڵە وەختە خۆشەویستێکی هیوایە عمری لەسەر مردنە ئەو بە ئاوەکە لە دەمی ئەڵێ پارەیەک دێت یعنی شتی تەخسیس ناڵێ کاک ئەمە عامەکە بەسەر هەموو کەسێکیش تەتبیق نابێت خەفەتێکت بۆ دروست چونکە ئێمە کەسێتی ئینسان دەزانین ئافرەت بە جۆرێ بیرەکاتەوە، پیاو بە جۆرێ بیرەکاتەوە، لە دەوڵەمەند بێ بە جۆرێ بیرەکاتەوە، موسەقەف بێ بە جۆرێ بیرەکاتەوە، دوای ئەوە مناڵێک دوان نیە لە خێزانێکا وەکو یەک بن تەفکیرە تۆ چۆن شتێک گەینی دێڕێ بەسەر ئەمە کەچی خەڵکێکی زۆری ئیمانی بەوەی خاتون باشە دکتۆر ئەو ئەمە کەسانە نەزانی کێن دەبەنگ نییە ئەمە ساویلکەییە. وایە ئەو کەسانە کێن لە ڕووی نەفسیەوە کەوا متمانە و بڕوای زیاتریان بەم جۆرە خورافیاتانە هەیە مەسەلەن ئەم بابەتی سحر و جادووە ئێستا کەسانی ساویلکە ئەتوانی ناوی ئەوی لەبن کەسانی سانکە کەسانێکە نێرگسین خۆیان خۆشە و عشقی زاتی خۆیان و دایمەن هەر شتێکی خۆشیان پێی بڵێ بڕواکەن کەسانێکن کەسانی ئەوەی وەکو بڵێ چۆنەڵی نزیکە لە نەخۆشیە دەروونیەکانەوە خۆ زۆربەی ئەوانەی بڕواکەن بۆ ژنن بەداخەوە لەبەر ئێمە کۆمەڵگەیەکی باوک سالارین ژنەکان و کچەکانمان چەوسانۆتەوە لە مناڵی و چاوێن نەکراوەتەوە وەکو کوڕەکان ناچنە دەرەوە فرت و فێڵیان زۆر لەکرێ هەڵە خەڵەتێنرێن سایکۆلۆجیەتی ئافرەت بە تەبعی وایە. ئینجا مەسەلە دکتۆر پیاویش ئەچن بۆ لایان ئێستا گەنج و شت زۆر ئەچن ئەڵێ با بگەین بە خۆشەویستەکانمان. بەڵێ ئێخر خوا ئەمی لاقەی بە من ئەڵێم زۆرینەی ئێمە لە عیلما خاتوون جان کە ئەحسایی شت وەرەگرین لە بەحسا کردووتە جەنابە لە سەد کەسا مەسەن هەشتای ئافرەتە بەڵام چلی پیاوە سی پیاوە ئێمە لەسەر لە ئامارە لەسەر زۆرینە قساکەین زۆرینەی ئافرەتە زۆرینەی ئەوەی هەڵقەڵەتی ئافرەتە اینجا هەر زۆر بەشی ئەوانەی کە چەوساو نەتەوانە هەر ئافرەتەکان یعنی لاقی بە جۆری شخصیتەکەی هەیە خاتون گیان تۆ ئافرەتی بەڵام دوعا بۆ یەکێکەڵی بە دایکی کوڕان بی ناڵی بە دایکی کچان بی یانی تەنان ڕقی لە جنسەکەی خۆشتە ئەوە لەبەر ئەوەیە بە درێژایی مێژوو ئەم ئافرەتان چەوساونەتەوانێ ئەم ئافرەتانە فێڵیان لێکراوە سادە و ساکارن بەس هەموو ئافرەتێک ناگرێتەوە من ئەڵم 80% 20% لە پیاو باشترن وایە ئوستاز باسی بابەتی سەحر و جادووەکەمان کرد ئەمە ئەو جەریمەیە تەشکیل نەبووە کە خۆی بە ناوێکی ترەوە بەکارهێناوە مثلەن وتوێتی من پسپۆڕی ئەو بوارەم هەیە کە سەحر بەتاڵەکەمەوە خۆی ناوی خۆی لێناوە مەلا مثلەن فێڵی لەو کچە کردووە بڕێک پارەی هەر بەو هۆیەوە لێوەرگرتووە. ئێمە قانونی عقوباتی عێراقی 506 مادەیە وەکو مادەیەکی تایبەت بڵێ سزای هەر کەسێک کە سحر بکات ئەوەیە تیای نییە بەڵام بەڵێ بەڵێ بەڵام بە تەواوەتی مادەی 456 بەسەرا جێبەجێ ئەبێت چونکە فەقرەباکەی ئەڵێ بە ناوی درۆ بەکارهێنان یا هەر شتێکی تر کە بە نادروستی بێ واتە ئیسمی درۆ ئیسمی کازیبی بەکارهێناوە بۆ ئەم مادەیە بەڕاست نا ئینتحالی تۆ مامۆستای زانکۆنی خۆکوی مامۆستای زانکۆ تۆ دکتۆری خۆکوی بە دکتۆر ئوستاز ئەوەیە ساحیر شخصیت نییە مەلا و بە کەسێکی شارەزا لەو بارە هەر ئەبێ بە هەڵخەڵەتانن هەر ئەبێ بە بەکارهێنانی ناوی درۆ باشە و بەڕاستی من ئەمەوێ شتێک بڵێم زۆربەیان زۆربەیان من لە کەیسی خۆما ئەمە ڕوویداوە زۆربەیان کاک دکتۆر بۆ ئەوەی کە ئەو کەسە بگرن لە داهاتووە ئەگەر پارەیەک شتێک دە بە داهاتوو بچێت داوای وێنەی ڕوتیان ڕوتی لێ ئەکەن من خۆم بەداخەوە من ئەم کەیس کەیس هەبوو چەند ساڵە لەمە پێش پیاوەکە چوو بوو بۆ لای حاڵەتیشمان هەیە پیاوەکە بەڕاستی کچەکە من مەحامی ئافرەتەکە بووم بۆی ینی ئافرەتەکەی نامەوی بەڕاستی تەواوی تر کۆتایی هاتبوو لە ئافرەتەکە ئەو هەر ئینکاری ئەکرد ناچار ئاخر ڕێگە بە حساب چوو بوو بۆ لای ساحر ساحرەکە بە سی وەرەقە بەڕاستینی کردبوو بە زەمان علا ئەساس سحرەکەی بۆ کردبوو لە زمنیا داوای ڕسمی ڕووتی کردبوو هی خۆی خێزانی جل و بەرگی ینی هەموو شتەکانی بۆ ناردبوو دوای ئەو کوڕەکە پارەی نەیابووە داوای ئەیوت بڵاوی ئەەکەم و بەڕاستی ئێمە هێز ئەمنیەکانم ئاگادار کردەوە لە ڕێی ئەوەوە حل بوو یعنی مەسرفم کردووە هەر خۆم قسەم لەگەڵا کردم کاکە تۆ داوای سی وەرەقە ئەەکەیت ئەڵێی سی وەرەقەت بۆ نەهێنین یعنی کچەکە ئەیوت چی بکەم ئەگە سی وەرەقە چیت کردو ئەی مەسرەفم کردو کاک دکتۆر وتم مەسرەفی چیت کردو ئەگە بخوردێکە سووتانە بێ لێ یعنی بەڕاستی ئەم خەڵکە بەو شێوەیە ئەیگرێ بۆ ئەوەی کە دوایان بچێتەوە سەر یعنی دەستگە ئەمنیەکانیش بەڕاستی ئەو شتەش زۆر شاراوە نییە کاک دکتۆر یعنی ساحرەکان بەداخەوە ڕقەمیان بڵاو ئەکەنەوە زۆریان پەیجیان هەیە زۆریان یعنی لە ناو ئافرەتانە باوە فڵان و فیسار و هەنێ ناو هەیە لە سلێمانی ئێستا ئەگەر بڵێین هەموو سلێمانی ئەزانێ بەڕاستی دەزگا ئەمنیەکانیش ئەبێ ئەو بابەتە کۆتایی پێ بهێنن یعنی زۆرە ئەم کەیسانە کاک بەڵێ ئالان بەڵێ لە بە تەئکید دادگاکانە بەڵێ بابەتی سحر و ئەوە؟ بەڵێ بە تەئکید بابەتی سحر زۆرە و ئەگەر لەم ڕۆژانەوە بزانین هینی دوکانیان گرتەوانێ چەندین سحریان لەژێر هینەکەیە دۆزیەوانێ یعنی سحر نابێ بە قەزیەی بەڕاستی قانونی هەمووی نابێ بە قەزیەی قانونی چونکە زۆربەی مەخفیە بڕۆ قەبرستانەکان بەڕاستی زۆربەیان زانی ئێستا کێشێکی زۆر گەورە هەیە دەبێ خێزانەکانمان ئاگادار بن و چاوکراوە بن ئەساسی من مەوزوعەکەیە. مەسولی شوڕتەی یەکێک لە شارەکان دەرەجە یەک ئەیگوو بۆ نمونە لە قەزا و ناحیەکان مەرکەز شوڕتە هەیە لە ناو شارە هەیە ئەوە هەیە ئەیگوو وەڵڵاهی ئەیگوو نازانین چی بکەین ڕۆژی 25 بۆ 30 کچی خوار 18 ساڵ تۆ دوای 18 ساڵ بە لە 18 خوار 18 یعنی 16 و 17 16 ئەڵێ یە ئەڵێ فریام کەوە چۆ ڤیدیۆی جسمی و سنگ و ڕووتی بۆ ناردووە عەلاسا کوڕەکە وتوێتی با ببینم و ئەو هێنم ئەی گوو ئێمەش ئەڵێین وەرە باوکە بێنە دایکە بێنە با شکات بکەین من چۆن زەلامێ بچم ئەی وتوێتی دایک و باوکم بزانێم کوژێ باشە ئێمە کچێک گەشتۆتە 15 16 ساڵ یعنی فێری ئەومان نەکردووە جەستەی خۆت چۆن نێری بۆ یەکێ ئەگەر ئەم کەسە تۆی خۆشەوێ و تۆی ئەوێ سبەینێ با لە دەرگاوە بێت و شووی پێکەیت و جەستە و هەموو ژیانە بۆ ئەوە ئەمانە یعنی ئەبێ ئێستا ئێمە کارەساتی گەورە هەیە خۆ زۆر جار کە کشە کوژرێ لەسەرەوەی خاتون گیان ئەیکەن بە بابەتێکی کۆمەڵایەتی ئێستا سەدان خێزان تێوە گلاوە من چەنەها حاڵەتی وا هاتۆتە لامان باوکی لەگەڵ یاڵی نازانین چی بکەین کاک دکتۆر. حەیامان دکتۆر نەچێت. ئەگەر خێزانێک ئەو خێزانانەی کە جەنابت باسیەکەی یەنە لای جەنابت ئەڵێ چی بکەین چۆن مامەڵە بکەین تازە وەڵا ئێمە جەریمەکە و ئێمە ئەڵێن تاوانەکە تازە ڕووی ریاوە تازە بەرامبەریان شەرم و کراوە. حەیا و ئەم شتە شاردنەوەی نییە ئەبێت تەڵەب تەقدیم بکەی شکاتی لێ بکە لە ڕێگەی توندوتیژی دژی ژنان یاسای تایبەت هەیە خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان کابرا ئەدۆزینەوە من خۆم سێ جار سێ کەیسی وام حل کردوە بە شەخسی خۆم تەلەفونم بۆ کابراکە کردوە هێناومەتەوە وتومە ئەمە هەوڵی خۆکوشتنی یاوە عایلەکەی زانیوێتی کاکە ڕەسمی ڤیدیۆکانمان بەرەوە تۆ تاوانت کردوە ئەمە لە 18 ساڵ کەمترە قاسرە تۆ گەورەتری لەوە بەوە حەلمان کردو ڤیدیۆ شتەکانمان وەرگرتوە و تەسلیمان لە ڕووی کردوەتەوە دەروونیەوە چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسەیا وەڵا بکەن؟ ئەو کچە هەتا ئەمرێ وەکو سێبەری لێی نابێتەوە هەر ئەترسێ ئەڵێ نوسخەی تری لایە من کەیسی واشمان لایە. مەبەستم خێزان چۆن مامەڵە لەگەڵ ئەو وەڵای ماڵانەی ئەو خێزان ئەبێ کچانەیە؟ تەواو کەمتەرخەمی خێزانەکەشە دواتر دوای خێزانێک ئەوەی چۆن کە ڕوویە. دوای ئەوە وەڵای ئەبێ قبوڵی کەن وەکو ئینسانێک ئێمە هەموومان باوکە گەورەمان غەڵەتی کرد حەزرەتی ئادەم ئێمە هەموومان غەڵەتەکەین تەواو خۆ ناچی بیکوژی قبوڵ یەکەیت و بەڵام ئیتر دەبێ ڕقابەیەکی باشی بخەیتە سەر متابعەی بکەیت و هەتا دوایی جسم یعنی نەچووە بڵێن تەعدای جنسی لێ بکە بەس ڕەسمی ڤیدیۆکانی بۆ ناردووە زۆر بەشی داوای پارە ئەکەن ئەمە. دکتۆر خێزانەکانیش بەڕاستی هەر لە مناڵیەوە هەر لە دوو سێ ساڵیەوە کە ئەچی سەیری مناڵ ئەکەی هیچ کۆنترۆڵێک بۆ بەکارهێنانی تەکنەلۆژیا نییە لە ماڵەکانە یعنی بەڕاستی من پێم سەیرە مناڵێک دوانزە ساڵ کچێکە هەرزەکار دوانزە ساڵ ئەینێریتە ژووری خۆی و بەبێ هیچ وایفایەکی ئینتەرنێتێکی بۆ ئەکەیتەوانێ و ئەم ئافرەتە بەڕاستی ئەم حڕیەتە نابێ یعنی ئەمە نازانم ئەمە ناچێتە سنووری حڕێتەوە یعنی ئەبێ لانی کەم لەژێر ڕقابێ ئەبێ من کەیسم هەیە هەتا 22 دەفتەر ڕۆیشتووە کاتێکە لەو حاڵەتانە هەتا 22 دەفتەر ئەڵێم ئەی چی بۆ کردووی کە پارەکەت بۆ ناردووە ئەو چی بۆ کردووی ئەڵێ ڤیدیۆی بۆ ناردووم سیمکارتێکی هێناوە میمۆریە گوتوێتی ئەو میمۆریە ڕسمەکانی توێتیا ئەوە شکانم چ زمانێک هەیە دوایانیش ئەو لە دە شوێنی تر نەبێ لە دە شوێنی تر نەیبێ بۆیە بەڕاستی هەنێک حاڵەت هەیە ئەم حاڵەتانە کاک زۆرێکێکە لەو حاڵەتانەی کە ئەبێ بەڕاستی پێش ڕووداوەکە بکەوی چونکە دوای ڕوودانەکەی زۆر قورسە چارەسەرکردنی لانی کەم ئەبێ سەتری بکەی بە شێوە لە شێوەکان کە هیچ زەمانێک نییە بۆ زۆر باشە ئالان ژاژڵەی پارێزەری ڕاوێژکار هەروەها دکتۆر کەریم قەرەچەتانی پسپۆڕی دەروونی زۆر سوپاس بۆ جەنابتان لەشتان ساغ بێ ماندوو نەبن سوپاس بۆ ئێوەش هەر شاد بن.